بینەرانی ئازیزی کەناڵی سلێمانی، جوانترین سڵاوتان لێبێ. من سیداد بابانیم، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی هەفتانەی وەرزش بە دیداری ئێوەی ئازیز شاد دەبمەوە. وەرزشدۆستانی ئازیز، بۆم ئەڵقەی بەرنامەکە باسێک لە یاریەکانی چوون و یاریەکانی گەڕانەوەی قۆناغی پێش کۆتایی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دەکەین کە لە دووشەوی ڕابردووە یاریەکانی قۆناغ یاریەکانی چوون بەر ئەنجام دران و بایرن و ریاڵ مەدرید لە ئالیانز ئەرینا لە ئەڵمانیا بە دوو گۆڵ بەرامبەر بوون. هەروەها دۆرتمۆندیش لە نێو سیگناڵ ئیدونا پارک بە گۆڵێکی بێ وەڵام لە پاریسی بردەوە. هەفتەی داهاتووش لە سێشەممە و چوارشەممەیە یاریەکانی گەڕانەوە ئەنجام دەدرێن بە شێوەیەک سێشەممە پاریس و دۆرتمۆند لە یاریگای باخچەی شازادەکان لە پاریس، هەروەها ریاڵ مەدرید و بایرن لە ڕۆژی چوارشەممە لە نێو یاریگای سانتیاگۆ بێرنابۆ یاری دەکەن. ئێمە بۆ شەنوکەوکردنی ئەم باسە لە نێو ستۆدیۆ بە سپاسەوە میوانداری کۆژین کەریم ڕۆژنامەنووسی وەرزشیمان کردووە. کاک کۆژین سڵاوت لێ بێ و دڵخۆشم جارێکی تر لەگەڵمانی. سپاس کاک سداد، سپاس بۆ ئێوە و منیش دڵخۆشم لەگەڵ جەنابتانم. کاک کۆژین ئەگەر سەرەتا لە یاری بایرن و ریاڵ مەدریدەوە دەست پێ بکەم کە یاریەکە بە دوو گۆڵ بۆ لایەکیان بە کۆتا هات. لە خوێندنەوەی تۆ بۆ یاریەکە چییە و پێت وایە لە بەرژەوەندی کامیانە و پێت وایە کامیان باشتر بوون؟ بەڵێ، دووبارە سڵاو. یاری ڕیاڵ مەدرید و یاری بایرن مونخ بێگومان ئەمیش ناونیشانێکی خۆی هەیە کە یاری کلاسیکۆیە، کلاسیکۆی چامپیۆنزلیگە. دوو یانەی زۆر بەهێزن، دوو یانەی هەمیشە پاڵێورابوون بۆ بەدەستهێنانی نازناوەکان بە کۆی گشتی قسەکەین و هەمیشە ڕووبەڕووبوونەوەی ئەم دوو یانەیە کێبڕکێ و سراعێکی وەرزشی لە خۆی گرتووە، هەمیشە چێژێکی یاوە بە وەرگری تۆپی پێ کە ئەمە وای کردووە کە مێژووەکەیان وای کردووە کە بەردەوامی ئاست بەرزی تیپەکەیان وای کردووە کە ئەم سراع و ئەم کێبڕکێیە هەبێت. سەبارەت بە یاریەکەیان، یاری یەکەمیان کە لەناو یاریگای ئالیانز ئەرینا بوو، بێگومان هەرچی بایرن مونخە بارودۆخێکی سەقامگیری نییە، دوای چەندین ساڵ خولی ئەڵمانی لەدەستداوە بە جیاوازیەکی زۆر زۆر لە بەرژەوەندی بایر لیڤەرکوزن کە ئەمە لە ڕابردووە دەگمەن بووە، حاڵەتێکی دەگمەن بووە بەم خاڵە زۆر جیاوازە بایرن مونشن خولەکەی لەدەستدا. ئاساییە کە بایرن ئەگەر ئەم ساڵیش یانی وەرزی داهاتووش نازناوی خولی ئەڵمانی نەبات، لەبەرەوەی 11 ساڵ لەسەرەکە نازناوەکەی بۆ خۆی قۆرخ کردووە کە خولی ئەڵمانی شتێکی ئاسایی بۆ تۆ بەلای هاندەرانی بایرنەوە. سەیرکە هیچ شتێک تۆ وەرزێک ئەگەر بڕیارە ئاسایی بێت، بۆ نموونە ئەگەر ئەو قسەیەکی عامە ئەڵێ بڕیارە ئاسایی بێت، با بەشداری خولەکە نەکاتەوە، با ئەمساڵ بەشداری نەکات، تەنها بەشداری چامپیۆنزلیگە. هیچ شتێک ئاسایی نییە، تۆ تۆپی پێ مادەم خولەکە لە دەستپێکەوە دەست پێ دەکات لە هەفتەی یەکەمەوە تا کۆتایی ئەجەنگێ، پار ساڵ بە جیاوازی گۆڵ لەگەڵ بروسیا دۆرتمۆند توانیویەتی نازناوەکە بەدەست بێنێت، کەواتە ئاسایی نییە. ئەمە ڕەنگە هەندێک کەس پێی وابێ بڵێ ئاساییە، ئەو یانی پێت وایە وەرزێک کێبڕکێیەکە مەسارفەکە یاریزانی کڕیوە گرێبەستی ئەنجام ماوە ڕاهێنەرە گۆڕێ، سەیری کە ئاسایی بوونەکە لە چیایە، با دێڕەکە با وەکو خۆی بگەیەنین. ئاسایی بوونەکە لە چاو وایە ئەگەر بۆ نمونە چامپیۆنزلیگ بەرێ قەی ناکە ئاساییە با دەوری نەبا چەندین ساڵ لەسەر یەک بردوێتی، بەڵام هیچ یانەیەک نییە تۆ ئەگەر بۆ نمونە سێ نازناوت لە بەردەستا بێت بتوانی بەدەستی بێنی بڵێی نامەوێ بەدەستی بێنم. نا بەدڵنیایە هەموو کەس حەزی بە نازناوە، هەموو کەس دەیەوێ نازناو بەرێتەوە، بێگومان بەڵام قورس لەسەری ناکەوێت. سەیری کە کاکە سیداد من ئەمەوێ ئەو دێڕە وەکو خۆی بگەیەنم، یانی هیچ یانەیەک نایەوێ دەستبەرداری هیچ نازناوێک بێ، ئەگەر ئێمەی بینەر یان شەقامی وەرزشی پێی وایە ئەم نازناوە بە کەم بایەخە، ئەم نازناوە کەواتە مادەم لە ئەڵمانیا گرنگی بە خولی ئەڵمانی ئەدرێ، مادەم خولی ئەڵمانی یەکێکە لە پێنج خولە بەهێزەکە، کەواتە نازناوە، کەواتە دەستکەوتە، کەواتە گرنگی هەیە، سقڵ و تایبەتمەندی خۆی هەیە، کەواتە بایرن مونخ ناچێت دەستبەرداری ئەمە بێ. ئەگەر دەستبەرداری وایە پارساڵ دەستبەرداری بوو، یانی تا دوایین خولە کێبڕکێی کردو، کەواتە ویستی هەیە، مافی خۆشیەتی. یەک ساڵی ڕێک یەت مامەڵە کات، خۆ چەند یاریکی زۆر کەمە لە چامپیۆنزلیگەکەیت و ئەگەر بتوانی مۆفەق بیت ئەوە توانی نازناوەکە بەدەست بێنی. سەیریکە قسەکە بۆی زۆر پوختەت بەمێ ئەوەیە هیچ نازناوێک نییە تۆ دەستبەرداری بیت بڵێ من ئەم نازناوەم لا گرنگ نییە، بەڵام نازناوی گرنگتر هەیە واردە، لەبەرئەوەی تۆ بۆ نمونە 11 ساڵە سەرێک نازناوەکەت بەدەست هێناوە تا ڕادەیەک لات ئاسایی ئەم ساڵ بەدەستی نەیەی، بەڵام ئەم یەقینت هەبێ ئەم قسەیە با هەڵئەگرین بۆ وەرزی ئایندەی دەوری ئەڵمانی. یانی ئەبێت بایرن میونخ بە خۆیا بچێتەوە جا بە خۆچوونەوەکەی سوودمەند دەبێت بۆ چامپیۆنزلیگ سوودمەند دەبێت بۆ دەورەی ئەڵمانی بۆ لەبەر ئەوەی ئەو جیاوازی خاڵە چۆن ئەڵێی زلەیەکی میهرەبانیە چاڤی ئەلۆنسۆ لە بایرن میونشی یاوە لە ئیدارەی بایرن میونشنی یاوە کە پێویستەکە update ێ بکە گۆڕانکاریە بکە لە پێکهاتەکەی هەرەوە نەماوە تەنها بایەر بایەر ئەمە ئەمە لەلایەک بۆ خولی ئەڵمانی لەلایەکی دیکە با بچینە سەر چامپیۆنزلیگ. ئێستا ئەگەرچی بارودۆخەکەی زۆر زۆر خراپ بوو لە خولی ئەڵمانی بەڵام زۆر سەرەتاوە ئاماژەم بەوەیاوە من بایرن میونخ قسەیەکی جیاوازی بۆ لە چامپیۆنزلیگ وەک چۆن بروسیا دۆرتمۆند کە ئەچینە سەرەوە باسەش لە یاری یەکەم و دووەم بەدواوە لە چامپیۆنزلیگ قسەیەکی جیاوازی بۆ بە پێچەوانە لە خولی ئەڵمانی بایرن میونشن قسەیەکی جیاوازی بۆ تۆماس تۆخێل ویستێتی ڕەنگ ڕاستە ڕایگەیاندووە کە دەستبەردار ئەبێت لە وەرزی ئایندە لە بایرن میونشن ئەڕوا، بەڵام تا چەنێک ئەڕوات، تا چەنێک بایرن میونشن ئەگەر ئەگەر خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بەدەست بێنێ یا ئیدارەی یانی بایرن میونشن دەستبەرداری بێت لە کاتێک کە هەموو کۆششی ئیدارەی بایرن میونشن بۆ ئەوەیە کە چامپیۆنزلیگ بەدەست بێنێ. ئەوە قسەکەیە کە تۆ ئەڵێیت ئاسایی ئەگەر بەدەستی نەیەنێ، ئاساییە ئەگەر بەدەستی نەیەنێ بەڵام لە کاتێکا چامپیۆنزلیگ بەدەست بێنێ یانەی بایرن میونشن کۆمەڵێک یانە هەیە تینووی نازناون یانی وەرزێک بەبێ نازناو بەڕێ بکەن وازان شکستی چەندین ساڵێ. پێت وایە لەم یاری کەوا لە پێرێ شەو یاخود لە چەند شەوی ڕابردوو ئەنجام درا کە بەرامبەر هۆکار چی بوو بۆ نمونە خۆڕاگری ریال مەدرید و یانەوە تا بۆ نمونە بایرن تیپێکی وەنە تۆقێنەر نییە کە بۆ نمونە ئەنجامەکە بەم شێوەیە لات بینیمان لە سەرەتایە بە پاسێکی سەحراوی ڤینیسیۆس کروز ڤینیسیۆس گۆڵی پێشکەوتنی کرد بەڵام دوای بایرن چارەگە 20 خولەکی گێمی دووەم ڕیتمی یاریەکەی خێرا کرد دوو گۆڵی تۆمار کرد دواتر هاتەوە سەر هەمان ڕیتمی خاو ئەی هۆ هۆکاری ئەم ڕیتم خاوی بایرن بەتایبەتی لە گێمی یەکەمە هەر زۆر زۆر بە گرانی بۆ نمونە ئاڵوگۆڕی تۆپیانە کرد و تۆپەکانیان ئەگەیانە هێڵی پێشەوە هۆکاریان بۆ چی گەڕێیتەوە؟ سەیری کە کاک سیداد تۆ سەیرەکەی تیپی بەرامبەرت کێیە؟ تیپی بەرامبەرت ڕیاڵ مەدریدە، لە بەرامبەریشا بارودۆخێکی زۆر خراپی خولی ناوخۆییت هەیە، بەڵام کاتێک کە تۆ ئەڵێی کلاسیکۆی ئەوروپا هەمیشە ئەو یا ئەو یانە بەهێزانە لە هەچ بارودۆخێکا بن لە هەچ بارودۆخێکا بن یانی لە خراپترین بارودۆخیان وەختێک ڕووبەڕووی یەک یارییەکەن یانی وەکو دوو ناوی ڕابردوو و ئێستە و ئایندەش بەیەکەوە یاریەکەن یانی ئەوەقی بەوە نیە بڵێی تیپەکە زۆر خراپە بەڵێ ئەکرێت ئیستغلالی ئەو بارودۆخەی تیپی بەرامبەر کرێ ئەکرێت ڕیاڵ مەدرید بتوانیایە زروفی خراپی بایرن مونخ بقۆزێتەوە و بتوانێ باشتر ئەنجامێکی باشتر لە ناو ئالیانز ئارینا بەدەست بێنێ بەڵام ئەوە بایرن مونخە کە ڕابردوویەکی زۆر باشی هەیە لەگەڵ ئەم نازناوە ڕابردوویەکی باشی هەیە لەگەڵ ئەم پاڵەوانێتیە کە تۆ ناتوانانی بە چاوێکی کەمتر سەیری بایرن مونخ بکەی. پێم وتی ئاماژەم پێیە بارودۆخەکە دروستە لامان قبوڵە کە بارودۆخی بایرن مونشن وەکو پێویست نییە بەڵام ئەو بایەری کە لە چامپیۆنزلیگەی بینی و بایەرە نییە کە لە خولی ئەڵمانی بینیت بۆ لەبەرەوە ئێستا focus یان بەتەواوەتی لەسەر چامپیۆنزلیگە، تۆخێلیش بۆ خۆی خودی تۆخێل ئەیەوێت لێرە جێ دەستی خۆی دیاری بکا، ئەیەوێت ئەگەرچی بە ئیدارەی بایەر بڵێ ئەگەرچی بەڵێ خولەکەیان لەدەستداوە، بەڵام تۆخێل ئەو راهێنەرە بە توانایە کە ئەتوانێت لە چامپیۆنزلیگ کێبڕکێت بۆ بکا، ئەتوانێت گەرچی ئەوەی سراعی لەگەڵ کۆمەڵێک یاریزانی یانەکەدا هەیە، بەڵام ئەتوانێت قسەیەکی جیاوازی هەبێت، ئەتوانێت ئەگەر ئەگەر یاریزانەکان وەکو پێویست یانی جۆرێک لە کوتلە و کوتلەکاری لێهاتوو ئەگەر وەکو پێویست یاری بۆ بکەن و ئەدای خۆیان بە حەقی پێشکەش کەن ئەتوانێت تۆخێل بتوانێت کێبڕکێ بکات. بەڵام لە پێشووترا چەندین جار بەرامبەر ریاڵ مەدرید یاری کردووە بایرن هەمیشە ریتمی یاری بەرامبەر ریاڵ مەدرید خێرا بووە یانی من ئەوەی کەوا ئەو شەوە لە بایرنم بینی ئەو ریتمە یاریە خاوە چەند ساڵە لە یاری بایرن ریتمی وا یاری خاوم نەبینیوە. سەیرکە بارودۆخی بارودۆخی یاریەکە بۆ تۆ گۆڕێ تۆ ناتوانیت تەحەکوم بە یاریەکە بکەی کە لەژێر دەستی خۆتانە وەختێک لەناو یاریگای خۆتی نە ئەو هاندەرە زۆرە ئامادەیی هەیە تۆ یەیت لە سەرەتا پلانت دانەناوە یانی زۆر کات تۆ چتە یاریگای بەرامبەرەوە هەوڵ دەدەی کەمترین زیانت بەرکەوێ جا هەر چتی پێ بێ ئەو ئەمە پلانی یەکەمە بە بۆ مانایە نییە کە پلان دانانی بۆی سەرکەوی نا بەڵام کەمترین زیان بەرکەوێ پاشان زیان زیان بە تیپی بەرامبەر بەڵام تۆ لە یاریگای خۆدای لەبەردەم هاندەرانی خۆدای لێرە ئەبێ شتێ بکەی بۆی لە یاری داهاتووە. ئەرکت ئاسانتر بێت. دروستە من ئەوەت پێ ئەڵێم کە بارودۆخەکە زۆر زۆر بەم شێوازە گۆڕا لە بەرامبەرا گۆڵکردنی ڕیاڵ مەدریدە بە خێرایی لە ناو ئالیانز ئەرینا ئێ ئەم پێویستە چی بکا پێویستە احتفاظ بەوە بکا کە گۆڵی زیاتری لێ نەکرێت پاشان گۆڵ تۆمار کاتەوە ئەمە دوو نوقتەی جیاوازە کاتێک تۆ ئەبێ بەرگریەکی باش کەی لەوەی گۆڵی دووەمت لێ نەکرێ ئەنجا بێ داڵغت دایەوە بێ هێرشێکی باش بەری گۆڵ بکەیت هەر ئەمەشی جێبەجێ کرد بێگومان تۆخێل زۆر بە شارەزایانە ئەم کارەی کرد لەبەرئەوەی توانی بەرگری لەوە بکات کە گۆڵی دووەمی لێ نەکرێ و گۆڵی یەکەمیشی تۆمار کرد ئەمە بۆ خۆی توانی یاریەکە بێنێتەوە هاوسەنگ و ئەها کاتێک تۆ دەروونت ئارامە باشتر بڕیارەی لەو کاتێک کە سترێست لەسەرە کە پرێست لەسەرە لەبەر ئەوە تۆخێل توانی خوێنێکی زۆر باش کە یاری کردن ڕتمی یاری وەک پێویست سەیری کە تۆ ناتوانانی مەسەلەن یانێکی لاوازت لە بەرامبەرا نییە بتانی هەموو ئەو پلانەی کە خۆ دەتەوێت جێبەجێکەی لەسەر تیپی بەرامبەر یانەیەکی وەک ریال مەدرید هاتووە میوانتە میوانێکی چۆن ئەڵێی لە تۆپی پێ ڕەزا قورسی تۆپی پێت هاتووەتە لە تێگەی لەبەرەوە قورسە قورسە بتانی ئەوەی کە خۆت ئەتەوێت جێبەجێی بکەی لە کاتێکا ئەوش کاردانەوەی هەیە لە کاتێکا ئەویش ریال مەدرید. باشە بەڵام دوو گۆڵی کرد و پێشکەوت واتە بە ئەنجامیش پێشکەوتەوە پێت وانیە بۆ نمونە ئەگەر نەگەڕایەتە دواوە یاخود باشتر بڵێم چۆن بڵێ یاریەکەی خاو نەکردایەتەوە لەسەر ریال مەدرید بۆ نمونە باشترە بوو ئەیتوانی گۆڵی سێیەم و چوارەمیش تۆمارکا بەڵام بینیمان بە لە دوای گۆڵی دووەمەوە یاریەکەی خاو کردەوە ئەو بوو زەختێکی کەوتە سەر و دواتر بە لێدانی سزا ڤینیسیۆس گۆڵی دووەمی لەسەر تۆمار کردەوە پێت وایە ئەمەی کەوا خۆت باسی ئەگەی ئەڵێ ناتوانێت بەرامبەر ریال مەدرید ئەمە کات ریال مەدرید وەکو ناو ناتوانانی ئەمەی بەرامبەر یانەوە ئەنچیلۆتیە وای کردووە کە کار لەسەر هەڵەی تیپی بەرامبەر ئەکات لە بچووکترین هەڵەیا کە هەڵە تیپی بەرامبەر هەڵە بکا ئەم لێدانێ زەبرێکی کوشندەی لێدات. سەیرکە ئەو خاڵە ئەو دوو خاڵەم بۆ باس کردی وتم کاتێک کە تۆ گۆڵ لە دوایت هەوڵ ئەی گۆڵێکی ترت لێ نەکرێ پاشان گۆڵەکە تۆمار کەیتەوە تۆخێل ئەم کارەی کرد لە بەرامبەرا گۆڵی دووەمیشی تۆمار کرد کەواتە دەستکەوتەکەی خۆی بەدەست هێنا. بەڵام ئەیتوانی گۆڵی سێیەمیش کات. سەیری کە ئەیتوانی وەختێک ئەیتوانی بە چ جۆرێک ئەیتوانی خۆ تۆخێل نەهاتوو سەرف یارەکەی بکاتە یارییەکی بەرگری تێگەی ئەوە کاتێک تۆ چەند خولەکێکت بۆ هەڵەکەوێ ڕتمی یارەکەیەتە دەستت ئەبێ ئیستیغلالی ئەو بارودۆخەکەی بە باشی ئێ مۆفەقی یاریزانەکان مۆفەق نەبووە کە نەیانتوانیوە مەسەلەن گۆڵی سێیەم بەرهەم بێنن چەند هێرشێکیان بردووە ناتوانن گۆڵی سێیەم بەرهەم بێنن بەڵام تۆخێل خۆی ئاماژە بەوەیە کە ئەوە ڕیال مەدریدە ئەگەر هێرشێک دوان بەرێ حەتمەن گۆڵ ئەکا بە ئەزموونی یاریزانانی ڕیال مەدریدە بە توانایی یاریزانانی ڕیال مەدریدە لە کەمترین دەرفەتا دەرفەتەکان ئەقۆزنەوە ئەوە ڕیال مەدریدە کە بە هەموو تۆپی وتووە، بە هەموو جیهانی وتووە کە ئەگەر خولەکی یەکەم دەستپێکە، خولەکی نەوە کۆتاییە، لای ئەو کۆتایی نییە. ئێستا ئەم ئەم چەند خولەکەی کە ئیزافە بووە لە ناو تۆپی پێ هەشت خولەک، حەوت خولەک، خولەکە زیادەکان ئەیەنەوە، ئەوە ریال مەدریدە کە ئەڵێ یەنی ئەگەر هەشت خولەک، پێنج خولەک ئیزافە هەیە، 95 خولەک یاریکردنە، 95 خولەک هەوڵدانە، 95 خولەک دەستبەردار نەبوونە لە یاریکردن، ئەوە ئەنشلۆتییە، ئەوە تیپی ریال مەدرید، رۆحیەتی ریال مەدریدە کە پێویستە لە سەرەتا تا کۆتایی دەستبەرداری ئەنجام نەبی، ئەجا چ ئەنجامێک، ئەنجامێک لە دوایت، ئەنجامێک لە پێشی، کێبڕکێکە هەتا کۆتا خولەک تۆ مافی ئەوەت هەیە کێبڕکێ بکەیت لە تۆپی پێ، وەک چۆن یاریەکەی ڤالەنسیات بەبیرهێنمەوە کە لە کۆتا خولەکدا یانی چەند 20 سانیەکی ماوە یاریەکە قسە لەسەر تەحکیم ناکەین بەڵام 20 سانیەکی ماوە ئەو گۆڵ تۆمارەکات لە بینی لە ئەسنای فیکەی کۆتایی لە ئەسنای گۆڵ تۆمارکردنەکە زەجەیەک دروست بوو لە ناو خولی ئیسپانی کە داوەر بۆ بڕیار یاوە لەو شوێنە یاریەکە تەواوکە ئەمە بۆچی ئەم دێڕەم بەبیر هێنایتەوە ئەمە بۆ ئەوەیە کە ئەم ڕۆحیەتە لە ناو یاریزانانی ڕیاڵ مەدریدا وجودی هەیە، ئەبێ بجەنگی، ئەبێ لە پێناو درێسەکە بجەنگی، لە پێناو ڕابردووی ڕیاڵ مەدرید، ئێستەی ڕیاڵ مەدرید، ئایندەی ڕیاڵ مەدرید بجەنگی، لەبەرئەوەی ئێرە ڕیاڵ مەدریدە. بەڵام با یەک شتیشمان. ئێرە نییە، لەوێ هەڵێم. بەڵام با یەک شتیشمان بیر نەچێ، ئەنچیلۆتی لە شەوتی لە گێمی دووەمە دوای ئەوەی کەوا گۆڵی دووەمیان لەسەر تۆمار کرا، زانی کە بۆ نموونە پێویستی بە یاریزانێکە لە نزیک هێرشبەرەکانەوە بێ، مۆدریجی بۆ ئەو کاتە هێنایە ناو کاتەکەی من پێم وایە زۆر زۆر گونجاو بوو کە مۆدریچ توانی ئیتر ریتمی یاریەکە وەرگرێ هەستە یەکێ لە هۆکارە سەرەکی من بە یەکێ لە هۆکارە سەرەکیەکانی دەزانم کە بە گەڕانەوەی ریال مەدرید بۆ ناو کەشوهەوای یاریەکە و بۆ دروستکردنەوەی متمانە بە تیپەکە. سەیرکە لۆکا مۆدریچ یاریزانێکی بە ئەزموونە، خاوەنی باڵۆندۆرە، چەندین ساڵە لە نزیکی 10 ساڵە لە ڕیاڵ مەدرید لەگەڵ تۆنی کروزدا دوا و هەروەها کاسمیرۆش کە. ڕەفیقەکانی ئەو لە سعودیە و لە ئەمریکان. بێگومان سەیرکە ئەوان توانیویانە. تیپێکی ناوەندێکی زۆر زۆر باش بۆ ڕیاڵ مەدرید دروست کەن، گەرچی کاسمیرۆ لە ڕیاڵ مەدرید نەماوە، ئێستا کروزی لێ، ئێستا یاری بە نۆرەی نێوان کروز و لۆکا مۆدریچ زۆر کات ئەمەمان بینیوە، یانی هۆکار تەمەنەکەیانە، بەڵام ئێستا ڕیاڵ مەدرید دوو جۆر سوود ئەبینێ، کارلۆ ئەنشلۆتی سوودێکی ڕاهێنەرایەتی بە تیپەکە ئەگەیەنێ، لە بەرامبەریشا بوونی کروز و لۆکا مۆدریچ ڕاهێنەرێکی ناو یاریگایە ئەمە زۆر گرنگە تۆ کاتێک ئەو فشارێک زۆر ڕاهێنەر ببینە فشارێکی زۆرە کاتە سەر یاریزانەکان لە دەرەوە ئاماژەیان پێەیە کە مافی خۆشیەتی بۆ ئەوەی لە دەرەوە ئەوی بینێ ئەوانی کە نایبین بەڵام سەریکە هاوکاریەکەی کروز و مۆدریچ ئەمەی ئاماژە بەوە بم لە چییە لەوەی لەناو یاریگا ڕاهێنەرێکی زۆر باشن تەواوکەرێکی زۆر باشی کارلۆ ئەنشلۆتین کە ئەتوانن ڕۆڵی خۆیان بگێڕن جگە لەوەی کە ڕۆڵێکیان پێدراوە ئەوان دەتوانن ئاماژەیش کە ئازێک کە کارێکی کە بکەن کە هاوکارێکی زۆر باشی کارلۆ ئەنشلۆتیە بە نمونە چیت بۆ باسەکەم ئازی کروست بۆ باسەکەم لە هەم پێی ئاماژە بەوەیە سەیرکە بە توانایی ئەقڵێتی ئەم یاریزانە ناو یاریگا دوو جار سێ جار بیرەکاتەوە لە ئەسنایەکی تۆپێکی پێ کاتێکا تۆپت پێ مەودای بیرکردنەوەی بە گشتی یاریزان کەمترە بێتەوە وەک لەوەی کە تۆپت پێ نییە تۆپی پێیە ئاماژە بە ڤینیسیۆس ئەیا جوڵەیەک بکات لە شوێنێک تەحویلی مەرکەزێک بۆ مەرکەزێکی کە بکات تۆپەکەش ئاراستەی ئەو شوێنە کات 100% ئەیگەیەنتە ئەم شوێنە کەواتە ئەمە چییە؟ ساڵەش حاڵەتێکی وای هەبوو بەرامبەر بەرشەلۆنە ئەوەی کە خسیە پشتی پیکیەوە تۆپەکە. کەواتە ئەمە چییە؟ کەواتە ئەمە ئەنشلۆتی، ئەنشلۆتی ڕاهێنەرێکی زۆر گەورەی تۆپی پێیە، ئەنشلۆتی هاوکارێکی زۆر باشی هەیە ئێستا لە ڕیاڵ مەدریدا، ئەمەیە وای کردووە نوقتەیەکی زۆر باش بێ، ئیزافەیەکی زۆر باش بێ بۆ کارلۆ ئەنشلۆتی، بۆچی دەستبەرداری کروز نابێ لە کاتێکدا یاریزانی زۆر لاوی هەیە؟ نا، ئێستا ڕیاڵ مەدرید تێکەڵێکی لە لاو، تێکەڵێکی لە ئەزمووندار دروست کردووە بۆ ئەوەی سێبەری ئەم ئەزمووندارانە بێتە سەر لاوەکان تا ئەوەی لە وەرزی ئایندە ئەم وەرزەش بێتەوە وەرزی ئایندە ئاساییە ئەگەر دانە دانە لقەکانی لێکاتەوە لقە بە ئەزموونەکان لقە پیرەکان دانە دانە لێکاتەوە نهاتوە بە خێرایی داڕمانێک دروستکا لە تیپەکەیا بۆی کە تەواوی کرد تەواوی کرد. داڕمانێکی خێرای لە ناو تیپەکە دروست نەکردووە هێدی هێدی چۆن ئەڵێی وەکو ڕیاڵ مەدرید و ئەنشلۆتی وەکو مەوسمی بەهار و پاییزە ئیش ئەکەن گەڵاکە لە سەرەتایە زەرد دەکەن پاشان لێیەکەنەوە و دارەکە وشکەکەن ئەمانیش هاتوون بەم شێوازە بەم سیستەمە کار دەکەن یان وردە وردە کاسمیرۆ ڕۆی جێگەی کاسمیرۆیان پڕ کردەوە بە چوامینی هیچ من ناڵم لە گەورەی کاسمیرۆ کەم ناکەمەوە نا بەڵام دیار نییە کە کاسمیرۆ لە ریال مەدریدا نەماوە. هەر یاریزان لە ریال مەدرید دەڕوا ئەو زیان ناکا، ریال مەدرید زیان ناکا. ئەوە ئەوە سیفاتی گەورەی ریال مەدریدە کە وای کردووە کە تۆ لە ریال مەدرید نەمایت ئەکوژێیتەوە بەڵام ریال مەدرید بەردەوامە. پێت وا نییە ئەنچیلۆتی زیرەکانە مامەڵەی لەگەڵ بارودۆخێکا کرد کە چاوەکانی تۆخێلی برد بۆ لای بیلینگهام بەڵام لە پشتەوە بە ڤینیسیۆس تەهدیفی بەرامبەر بایرن کردووە چۆن بڵێی زەبری لیان وەشان کە هەموو چاوەکان لەسەر بلینگهام بوون، بەڵام بلینگهام ئەم یاریە تەنها وەکو یاریزانێکی تەکتیکی یاریزانی دیکەی بۆ خۆیەوە سەرقاڵ کردبوو، کەمتر چۆن بڵێی جوڵەیە کرد بۆ گۆڵکردن. سەیرکە بێلینگام زۆر کات باسی بێلینگام کرد باس لە بێلینگام کرێت کە ئاستی دابەزیوە بێلینگام نزیکی بۆ شەش هەفتە زیاترە بێلینگام پێکانی هەیە وەک من بێلینگام بنزیمە بیرەخاتەوە لە ساڵێکیانە کە یەکێک لە پەنجەکانی وەکو من ئاوا تووشی شکان دەبێت تا ئێستاش بنزیمە زۆر کات کە بینی ئەو لەفافەی پێوەیە ئەمە لە پێناو تەسحی لە پێناو ڕیال مەدریددا کە پێویستی بەوە بوو ڕاستەوخۆ نەشتەرگەری کا بەڵام نەشتەرگەری نەکرد لەبەرئەوەی لە ڕیال مەدرید دانەبڕێ و کێبڕکێکە لە نێوان دەوری ئیسپانی و لە دەوری چامپیۆنزلیگا بوو. قسەکە بۆ چیە؟ ئێستەش هەمان بارودۆخ بەسەر بێلینگام هاتۆتەوە کە پێویستی بە پشوودانێکە لە شانیدا پێکانێکی هەیە، ماندووبوونێکی زۆر زۆر لە بێلینگاما هەیە، بەڵام ئەوە ریال مەدریدە کە یاریزانەکان ڕۆحیەتێکی وایان لا هەیە کە ئەبێت یاری بۆ بکەی لە هەچ بارودۆخێکا بی. ڕۆڵی بێلینگام ئەگەرچی ئێستا بێلینگام هەموو شتێکی کردووە یانی ئەگەر ئێستا تۆپی پێ بۆستە ئێستا ریال مەدرید ئەم وەرزە کۆتایی پێ بێ بێلینگام ئەوەندەی کردووە کە زیاتر لەوەی کە چاوەڕوان نەکرێت لە ڕووی گۆڵ تۆمارکردن لە ڕووی assist لە ڕووی هاوکاریکردنی تیپەوە یعنی ئەوەی لەسەر بێلینگام بۆ زۆر بە زیادەوە کردوێتی زۆر کات ئیدین هازارد هاتە ریال مەدرید لە چێڵسیەوە هات چاوەڕوانی هازاردێکی تۆقێنەری چێڵسی لێکرا، بەڵام مۆفەق نەبوو، سەرکەوتوو نەبوو، نەیتوانی بە نیو هێندەی بێلینگام گۆڵ بکات کە یاریزانی ناوەندە. من یەک قسەیەک لەسەر گرێبەستەکەی هازارد دەکەم، من پێم وایە هاتنی هازارد بۆ ریال مەدرید هەڵە بوو، هاتنی گریزمانیش بۆ بەرشەلۆنە هەڵە بوو. ئەگەر دوو گرێبەست ئەمە واقعی بوایە بۆ نمونە بە شارەزایان دوو گرێبەستە بکرایە بوو هازارد بچوایە بۆ بەرشەلۆنە گریزمان بباتایە بۆ ریاڵ مەدرید هەردوو یاریزانەکە لەو دوو یانە گەورەیە سەرکەوتووە بوون. وەڵا ئیتر بۆچوونی خۆم ئەکرێ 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 ئەو شتانەیەکی وابێ واقعی ئەگەر وەکو دوا قسە لەسەر یاری ریاڵ و بایرن پێت وایە هەردوو رایان بۆ نمونە تۆخێل پێویستە چی بکات بۆ پەڕینەوە بۆ یاری کۆتایی و ئەنچیلۆتیش بە هەمان شێوە کامیان نزیکترن؟ سەیری کە من بەڕادەیەکی زۆر بە 50 بە 50 بینم یعنی شتێک نییە یەکلایی بووبێتەوە لەبەرئەوە من یەقینم بەوە هەیە کە یاریگا ئەجوائی یاریگا جیاوازە بەڵام با حەقیقەت و ڕاستگۆ بین ئەو ئەو بارودۆخەی ئەو هاندەرە سەرسەختەی کە بۆ نمونە لە کۆمەڵێک یاریگا هەیە لە ڕیاڵ مەدریدا نییە بۆ نمونە ئەو هاندەرە سەرکێشەی لە سیگناڵ ئۆدنا پارکا هەیە لە ناو بروسیا دۆرتمۆند لە کۆمەڵێک یاریگایە نییە بەڵام ئەکرێ ئەمەش ئەمەش هەر لەبەرچاو بگرین کە ڕیاڵ مەدرید بارودۆخێکی ئارامتر ئەتوانێت مامەڵە لە ناو یاریگای خۆیدا بکات وەک دەڵێن سەقفەکە داخات و هەموو شتێک وێران بکات لەسەر تیپی بەرامبەر بەڵام ئەوە نییە وەک وتم هەچ بارودۆخێک بێ بایرنشی تیپێکی زۆر بەتوانە ئەتوانێت ئەویش لە ناو سانتیاگۆ بێ گۆڵ بکات دەتوانێت بەرگری لە گۆڵەکانی بکات چونکە یاریزانی کۆمەڵێک یاریزانی بە ئەزمموونی پێیە کە ئەکرێت ئەوانیش قسەیەکی جیاوازیان هەبێت بەڵام ئەوەی کە لەسەر قسە و لەسەر وەرەقە هەیە ئەوەیە کە مرەشەح بوونی یانەی ڕیاڵ مەدرید تا ڕادەیەک چەند point ێک زیاتر بە حوکمی ئەوەی لە یاریگای خۆیەتی بە حوکمی ئەوەی کە تیپەکە ئیستیقرارێکی باشتری هەیە بە حوکمی ئەوەی کە کێبڕکێی تا ڕادەیەکی زۆر خولەکەی بەدەستهێناوە ئەمانە نسبین لایەنی دەروونین کە چەندین خاڵێک option ێک زیاد دەکات بۆ تیپێک کە وا دەکات بیتە مرەشەح نەک بیتە ئەوەی کە بیتە پاڵەوان لە کاتێکا تۆ بیتە براوەی ئەو یاریە لە کاتێکا هەموو ئەم option انە هەبوو بەڵام یاریگای خۆی نەبوو ڕیاڵ مەدرید بەڵام لە ناو ئالیانس ئەرینا نەیتوانی سەرکەوتن بەسەر بایەرە بەدەست بێنێ. دۆخی یاریشە گۆڕێ بەرشەلۆنە گۆڵێکشی هەبوو ئەو کاتە سوورە. دۆخی یاری من دوێنێ شەو لە شوێنێکی ئاماژەم پێیا کە ئەگەر ئەگەر بۆ نمونە هەندێک هەڵەی بچووک نەبوایە یان یەکێک لە هەڵەکانی ناوی پاریس و بەرشۆنە ئەگەر ئاراوخۆ ئەم ئەم تەڕتە نەکرایە پێم وایە ئێستا ڕەنگە ڕەنگە بەرشۆنە لە جێی پاریس سان جێرمان بوایە لەگەڵ دۆرتمۆند یاری کردایە. لە نیهاییشە بوو. نازانم نا نا ئاسانترە بۆ بەرشەلۆنە هەرچەنە ئەی بەی جۆرە ئاسان نییە پێشبینی ناکرێ بەڵام دۆرتمۆند ئاسانتر بوو. کاکە سیداد سەیری دۆرتمۆند هیچ کەسێک پێی وا نەبێت دۆرتمۆند ئاسانە، دۆرتمۆند بە هیچ بە هیچ جۆرێک ڕێکسەر تەحویل دەبینە سەر بارودۆخی دۆرتمۆند و پاریس سان جێرمانیش دۆرتمۆند لە کۆمەڵێکی ئاگرین و کۆمەڵێکی مەرگەوە هاتۆتە ئێرە ینی پێت وانێ ڕاستە دوو یاری یەکەم نەیتوانێت هیچ خاڵێک بەدەست بێنێ لە ناو کۆمەڵەکەیە بەڵام لە دوای ئەمە وەرچەرخانێک گۆڕانکاریکی لە ئێستا لە چوارەمی ڕزبەندیە هاتە یەکەمی ڕزبەندی ینی ئاڵوگۆڕی بە بە شوێن و مەکانەتی کرد لە ناو گروپەکەیا توانی یانزە خاڵ کۆکاتەوە لە نێو ئەم گروپە قورسەیە یعنی گروپی مەرگ بوو لێرە قورسترین گروپی کۆمەڵەکان ئەم ئەم گروپە بوو دۆرتمۆند نیوکاسڵ میلان پاریس سنجەرمان کە توانی لەسەر پشتی میلانێکی ئەزمونداری و خاوەن زۆرترین نازناو لە دوای ڕیال مەدرید و بایرنەوە یەکێک لە زۆرترین نازناوەکان بەناوی چامپیۆنزلیگ بەناوی میلانەوە توانی لەسەر پشتی میلان تێپەڕێت توانی نیوکاسڵێک نیوکاسڵێک تێپەڕێنێت کە نیوکاسڵێکی زۆر زۆر جیاواز لە ساڵانی رابردوو توانی پاریس سنجەرمانێک تێپەڕێنێت واتە تێپەڕاند بۆ مانایی کە ڕاستە یاری یەکەمی پێتۆڕان بەڵام لە یاری دووەمە لە ناو یاریگای خۆیان توانی سەرکەوتنی بەسەر بەدەست بێنێت بۆ بۆ زانیاریتان کاکە سیداد ئەوەی ئەمشەو کردی چاوەڕوانکراوە بروسیا دۆرتمۆند، چونکە دە یاری رابردووی لەسەر یەکی لە چامپیۆنزلیگ بە هیچ جۆرێک شکستی نەخواردووە ناو یاریگای خۆیدا. بەڵام یەک خاڵ باس ئەکەم ئەو تیپانەی کەوا بەرامبەر بەرشەلۆنە بە یاری کراوە یاریەکەن بۆ بەرشەلۆنە ئاسانترن وەک لەو تیپانەی بە یاری بەرگری یاریەکەن تیپە زۆر زۆر عیملاقەکان ناڵێم ئەوانەی یاریزانی سوپەریان پێیە دۆرتمۆند تیپێکی بەهێزە بۆ نمونە زۆریش بەهێزە بەڵام یاریزانەکانی سوپەر نین گومانی تیا نیە تیپێکی جەماعی یاریەکات وەلێ بە تاک یاریزانی یاریزانەکانی سوپەر نین من لە ڕووی ئەم خاڵەوە ئەڵێم بۆ بەرشەلۆنە ئەم تیپانە ئاسانتر بوون وەلێ با نەچینە سەر بەرشەلۆنە بینەوە سەر پاریس و دۆرتمۆند هۆکاری شکستەکە تۆ بۆچی ئەیگێڕیتەوە پێت وایە بۆ نمونە ئەو پلانەی کەوا تێرێزیچ داینابوو بە سوود وەرگرتن لەو هێرشانەی کەوا لەو توانی لە پاریس ئەپچڕێنرێ بە خێرایی ئەیکردەوە هێرش لەسەر پاریس سان جێرمان کە ئەمە پاریسی پێم وایە ماندوو کردبوو. سەیری کە هۆکاری سەرکەوتنی بروسیا دۆرتمۆند. پێم وتی وتم دە یاری ڕابردوو لە ناو یاریگای خۆیدا تووشی شکست نهاتووە و نوقتەیەکی زۆر جەوهەریە یانی ئەمە ڕۆحێتێکی یاوە بەم تیپە کە نابێت لە ناو یاریگای خۆتا شکست بێنی. ئەمە چۆتە ناو زهنەوە، چۆتە ناو دەروونی یاریزانەکانەوە، چۆتە ناو ئەقڵێتی هاندەرانەوە، چۆتە ناو ئەقڵێتی ڕاهێنەرەوە کە لە ناو یاریگای خۆتا ماڵی خۆتە بە هیچ جۆرێک نابێت پێشوازییەکی جوان لە میوان بکەیت. پێچەوانی حەیاتە گشتیەکەیە کە ژیانە گشتیەکەیە کە تۆ بێ پێشوازییەکی جوان لە میوان بکەیت، بەڵام لێرە لە بروسیا دۆرتمۆند ئەم شتە نییە. یەک خاڵی یەکەم. خاڵی دووەم هێرشبەرانی بروسیا دۆرتمۆندە کە توانیویانە لەم کۆتاییە بە گشتی هەریەکیان خاوەنی شەش گۆڵ، یانزە گۆڵ، حەو گۆڵ بن، توانیویانە هەر یەکێک لە جێگەی خۆیەوە ئەدایەکی باس باش پێشکەش کەن. ئەدیمی توانیویەتی سەرنجی زۆر باش بەلای خۆیدا ڕاکێشێت، فولکۆرد کە توانیویەتی هێرشبەرێکی زۆر باش و لە هەر کاتێکدا بێ گۆڕانکاری دروست کە، ئەمانە خاڵی خاڵی دووەمی. گەڕانەوەی سانچۆ تا چەند هاوکار بووە بە تایبەتی یاری شەوی ڕابردوو بە ئاستێکی خەیاڵی دەرکەوت؟ سانچۆ هەر سانچۆ یەک یەک شت کوژانەوەی سانچۆ بەس تەنها چوونە مانچستەر یونایتد بوو بەس چوونە لای تین هاگ بوو ینی سانچۆ هیچ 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 کەمی نەکردو بگرە سانچۆ هاتەوە ڕاستەوخۆ هاتە ناو هاتەوە ناو بروسیا دۆرتمۆند یاری کرد و توانیویەتی ڕۆڵێکی زۆر باش بگێڕێ و بە ئێستە گەیاندنی یەکێک بێت لەو فەقەرە زۆر باشانەی کە ئێستە لەم قۆناغی دۆرتمۆند تیایدایەتی یەکێک لە هۆکارە سەرکەوتووەکانی سانچۆیە. ئەی سانچۆ یاری بیر نەچۆتەوە بەس ناز مامەڵەکردنی ئەو ئەو دۆخی زۆر خراپی مانچستەر یونایتد هەچ کەسێک ئەچێتەوە مانچستەر یونایتد باشە خۆری ئاوا بێ. پێت وا نییە ئینریکی هەڵە بووبێ لە دانانی ئێمپاپێ لە هێرشبەری سەرەڕم بە تایبەتی کە ئێمپاپی خۆ دەزانی پێویستی بە مەساحەیە و پێویستی بەوەیە مەسافەیەکی ڕووبەرێکی لە بەردەما بێ بۆ یاریکردن یانی لە ڕووبەری بچووکا ئێمپاپێ کەمترین کات دەتوانێت ئاستی بەرزی خۆی پێشکەش کات. ئەگەر یەک دوو خاڵی ترت بۆ باس کەم لەسەر دۆرتمۆند پاشان وەڵامی ئەو پرسیارە دەدەمەوە. خاڵێکی ترت بۆ باس کەم هاندەران هاندەران پێم وتی ئاماژەم پێیا کە وای کردووە دۆرتمۆند ڕۆحێتێکی جیاوازی هەبێت بەڕاستی یانی تۆ وەکو وەکو مرۆڤێک وەرە بچۆرە ناو یاریگاوە کەسی نانەبێت تۆ خۆت یاریزانێکی یاریت کردووە بچۆرە ناو یاریگایەک یاریزانی هاندەری تیا نەبێت بەڵام لە بەرامبەرا هاندەری تیا بێت چ ڕۆحێتێکت هەیە چ کاردانەوەیەکت هەیە هەر لە خۆتەوە سترێسێکت بۆ دروست دەبێت ئەمەش ئەمەش خاڵێکی جەوهەریە بۆ بروسیا دۆرتمۆند کە هاندەرێکی زۆر باشی هەیە هەموو ئەمانە ئەم خاڵانە وای کردووە کە بروسیا دۆرتمۆند هەم لە یاریگای خۆیدا هەم هاتنە ئەم قۆناغەوە وای کردووە دۆرتمۆندێکی زۆر جیاواز ببینی. سەبارەت بە کیلیان مباپی و مەودا و یاریکردنی شێوازی یاریکردن ڕاهێنەر، بێگومان ڕاهێنەر لویس ئینریکی ڕاهێنەرێکی بەتوانایە، ڕاهێنەرێکی کاری لەگەڵ گواردیۆلا کردووە، لەگەڵ بەرشەلۆنە کاری زۆر باشی کردووە، ئەمانە هەموو وای کردووە ئێستا پڕۆژەیەکی زۆر باشی هەیە لە پاریس سانجێرمان تا ئێستا تا ئەم قۆناغە گەرچی تا ئێستەش لە چامپیۆنزلیگ قسەیەکی جیاوازی نەبووە پاریس سانجێرمان چونکە لە ساڵی 2020 تا تەنانەت گەشتۆتە یاری کۆتایی و لە بایرن میونشن ئەدۆڕێ کەواتە ئەوەی کە ئەگەر بتێ باسیشم کردووە ئەگەر بتێ قسەیەکی جیاواز دەبێت لویس ئینریکی بۆ پاریس سانجێرمان بڵێ تیپێکی جیاواز دروستم کردووە ئەوەیە تەنها بەدەستهێنانی چامپیۆنزلیگە لە بەرامبەردا پلانی ڕاهێنەر سەیریکە کلیان مباپی لە هێرشبەر جۆرێک لە جۆرەکان لە هەڵبژاردەی فەرەنساش ئەم کوڕە لە شوێنە تاقیکراوەتەوە توانیەتی ڕەنگە سەیرکە وەکو مەودای یاریکردن بچووکترەی بینی بەس وەکو گۆڵ تۆمارکردن نیسبەی 43 گۆڵی لەو لەنێو بۆکسا هەیە ینی یاریزانێک نییە نەتوانێت ناو بۆکسا یاریکا بەڵام وەکو وەکو ئاستی تاکەکەسی وەکو ئاستی تاکەکەسی پێویستی بە مەودایە هەیە دروستە قسەکەی تۆ ئەتوانێت مەودایەکی باشتر بێت یاری بە تۆپەوە بکات بەرگریکارەکان بە خۆیەوە سەرقاڵ کا بەڵام ئێستا لێرە کە هێناوێتە هێڵی هێرشبەری من من ڕای خۆمە پێم وایە بە جۆرێک لە جۆرەکان بە لەسەر لەژێر ڕۆشنایی ئەوەی کە لە خولەکەشا زۆر کات لە دەقەی 60 بۆ 70 گۆڕانکاری پێکە ئەیەوێت پاریس سەنجەرمانێکی بێ کلیان مباپی ئامادە بکە پێگەی ئەم دێڕە لە من وەرگرە پاریس سەنجەرمانێکی بێ کلیان مباپی ئامادەکا بۆ بەو مانایە نیە هەتا هەیە سوودی لێ بینێ بەڵام نایەوێ بە ڕۆشتنی کلیان مباپی تیپەکە بڕوخێت تووشی داڕمان بێت تووشی ئەوە بێت کە معالەجەیەک چارەسەرێکی پێ نەبێت بۆ تیپەکە و بەردەوامی بە تیپەکە بە ئەیەوێ بەبێ کلیان مباپیش بەردەوامی بە تیپەکە بە بۆ بارکۆلای هێناوەتە شوێنی کلیان مباپی بۆی بتوانێ چونکە لە هەمان مەرکەزی ناو بۆکسی تیپی بەرامبەر یاریزانی هەیە گۆنزالۆ ڕامۆسی پرتوگالیە کە دەتوانێ. ئەو لەو شوێنە یاری پێ بکە و هەروەها توانێت هێرشبەریش کۆلۆمانیش کە یەدەکێکی زۆر زۆر باشە بەڵام زۆر لاوە هێشتا پێویستی بە کات هەیە ئەتوانێت ئەم دوو گۆڕانکاریە بکە لەبەر ئەوە تیپەکەی بە جۆرێک ئامادەکە بەبێ کلیان باپی بۆی کلیان باپی خۆی کارێکی خراپ ئەکات لە ئێستایا تۆ نابێ ئەو یاریزانەی خۆت کە ئەتزانی ئەدایکی باشتر هاوکارێکی زیاتر دەبێت لە شوێنێکی کە تۆ لێرە. لە یەکەم وەرزا چامپیۆنز لیگ بەرێت دەستکەوتە وانیە ئێنریکی باشتر بوو کە لە باڵی ڕاستەوە یاری پێ بکە ئەگەر بە کورتی بۆ باسێکی پاریس کەیت و مەبەستمەوەیە کاتمان زۆر کەم ماوە باسێکی پاریس و پێت وایە کامیان نزیکترن پاریس و دۆرتمۆند و کۆتا شت یانی کۆتا شت مەبەستمەوەیە چی بکەن ئەم دوو یانەیەکەوە بپەڕنەوە بۆ یاری کۆتایی. سەیرکە ئێستا دۆرتمۆند هەنگاوێکی نایە یاری کۆتایی یعنی ئێستا هەنگاوێکەنێ بۆ یەتە باخچەی شازادەکان و لێ یاریەکە بەس هەنگاوێکیشی ناوەتە ئینگلتەرا بۆ یاری کۆتایی ئەگەر ئەگەر دۆرتمۆند بێ بەردەوام بێ چونکە دۆرتمۆند سەیتەرێکی زۆر باشی بوو بەسەر یاریەکەیە ئەوە نەبوو بە تەنها گۆڵێک تۆمارکایە لە دژە هێرشێکا گۆڵ تۆمارکە تا کۆتا خولەک هەوڵی گۆڵی دووەم و سێیەم و زیاتریش هەیە بەڵام بەپێی خوێندنەوە بۆ ئەو یاریە قسە لەسەر ئەو یاریەکەین لەژێر ئەو ڕۆشناییە یاری ئایندە خوێنینەوە ئەوە یەکەم پێم وایە دۆرتمۆند ئەگەر بیەوێت بەردەوام بێت بکاتە یاری کۆتایی هەردوو پێکەی تریشی بگەێنێتەوە ئەتوانێت ئەتوانێت دەرفەتێکی زۆر زێڕینی لەبەردەستە ئەگەرچی ئەگەرچی چۆن لە یاری بەرشلۆنە هەڵەیەکی تاکە کەسی زۆر بچووک گۆڕانکاری بەسەر تیپایانێ هەڵەیەکی داوەر گۆڕانکاری بەسەر ئەنجامی تیپەکایانێ ڕەنگە ئەگەر ئەم هەڵانەی لێ دەرچێت بروسیا دۆرتمۆند لەسەر ئەم یاریکردنەی دوێنێ شەوی سیگناڵ ئۆدۆنە پارک بەردەوام بێ بتوانێت سەرکەوتن بەسەر پاریس سان جێرمان بەدەست بهێنێت. تۆ شتت لەسەر هەردوو یارەکە وەڵا تەقریبەن هەردوو یارەکە یەکلایی بوونەوەیەکی باشی بەخۆیەوە نەبینیوە یانی بڵێ تەواو ئەم تیپانە یەکلایی بۆتەوە بەڵام تا ڕادەیەکی زۆر دۆرتمۆند جیاوازیکی دروست کردووە و هەروە بۆ ڕیال مەدرید و بایرن میونشیش پێم وایە وەکو ئاماژەم پێ 50 بە 50 یانی دەرفەتی هەردووکیان بۆ سەرکەوتن هەیە. من کاتم زۆر کەم بوو بۆ و گەشتمە کۆتایی ئەڵقەی ئەم هەفتەی بەرنامەکەم لە کۆتاییشدا سوپاست دەکەم کە ئەمڕۆ ئامادە بووی لەگەڵمانا. سوپاس بۆ ئێوەش سدادی. بینەرانی ئازیز بەرنامەی چامپیۆنزلیگ یاخود لەسەر قۆناغی پێش کۆتایی چامپیۆنزلیگ بە نیو کاژمێر و بە کاژمێروانە تەواو نابێت بەڵام ئیتر کاتی بەرنامەکەی ئێمەش هەر ئەوە نەبوو، لە کۆتایی بەرنامەکەشدا سوپاسی ئامادەبوونی کۆژین کەریم ڕۆژنامەنووسی وەرزشیەکەم کە ئەمڕۆ لەگەڵمان بوو، سوپاس بۆ هاوکارم لە پشت کامێرا، سوپاس بۆ ئێوەش کە تا ئەم کات و ساتە بینەرمان بوون. ڕێز و سڵاوی سیداد بابانی قبوڵ فەرموون تا ئەڵقەیەکی دیکە و بەرنامەیەکی دیکەی هەفتانەی وەرزش بە خوای گەورەتان دەسپێرم شاد و کامەران بن.